هەوڵەتیانی هەولێر داوای نزیکبوونەوە لە ناسیاسەکانی هەرێم دەکەن و دەڵێن ئێستا تێپەڕاندنی قەیرانی داراییەوە ڕێکخستنەوەی ماڵی کورد و دەستپێکردنی ئاشتەوایی نیشتیمانی لە ناسیاسەکانی هەرێم لە هەموو شتێک گرنگترا. هەوڵەتیانی هەولێر داوا لە ناسیاسەکانی هەرێم دەکەن لە بری بەرژەوەندی حیزبی بیر لە بەرژەوەندی گشتی بکەنەوە. نەورۆزی 2017 هەم بۆ نێو دەوڵەتی عام هەم بۆ ناو خۆشمە ماڵی خۆشمان یەک بخەین. هەموو کوردێک هەموو تاکێک خواستێکی ئەوەیەتی یعنی ئەم جەژنی نەورۆز بوو وایە بە دوو جەژنی ئێمە. هیوادارم لایەنە سیاسەکان یەک ڕزی تاکە کورد بپارێزن و ملەتی خۆیان برسی نەکەن و معاشەکان بۆ چارەسەر بکەن و ئەو معاشە ئەو نەوتەیە کە دەفرۆشن بەسەر خەڵکی کوردستان دابەش بکەن و لە بەرژەوەندی چێدایان قورشە بێمە هەموو ئازمان لە وشە هاوڵاتیەک هەموو لایەنە سیاسەکان یەکگر بن ئەلێرە و لە بەغداش کەگە یەکگر نەبن وەزعەکە زیاتر تێک دەستی شلۆغ دەبی زیاتر تەما و نفتەکان ماوایان کردووە کەوا ڕێگ نەکەون لەگەی هەموو پۆست و پلەکانیان دەوێتن هیچی لە بۆ ملەت هەوڵ ناداتن ئەگەلۆ مڵەت هەوڵ بداتن هەمووی دادەنیشین وەک برا لەسەر مێزی گفتوگۆ دەگەنە ڕز یعنی تەنیا مەسلحەتی کۆمەڵێک شەخسە ئەگە مەسلحەتی کۆمەڵە شەخزن ئەو مەسلحەتانەوە بەلا بنێن ئەمە دەتوانین چارەسەری کێشەکان هەموو بە ئاسانی بکەین بۆچێ لەبەرێ منیش ئینسانم تۆش ئینسانی ئەمە کە هاتینە سەر مێزی گفتوگۆ من هەندە تەنازون توش هەندە تەنازون دەگەن ئەو ئامانجێک کە دەمانەوێ بەڕاستی لەوەتی کورت هەیە دائیمەن ناکۆکی هەبوو لە بیندا سەبەبی نەبوونی بە هیچ بە شتیشمان و بە دەوڵەت و بە کە نەبووی نە هیچ شتێک هەرە مەسەلە ناکۆکیان هەیە ئەمە تۆزێک تەنازولکاوی کە تۆزێک تەنازولکاوی تۆزێک بێتە خوارە ئەوە پێک هاتووی یەک هاتن